ئەم کاتتان باش من دیرانم قادر ئامادەکار و پێشکاری بەرنامەی هاوڵاتی و پەرلەمان لە بەرنامەیەکی نوێدا دێمەوە خزمەتان بۆ میوانداری زۆر بەڕێز ناس هەمەوەی سکاندیدی ژمارە چوار لەسەر لیستی پارتی دیموکراتی کوردستان ژمارە 184 بەخێراتن تەکەین بۆ ستۆدیۆی هاوڵاتی و پەرلەمان خۆشحاڵم سپاس دەکەم خۆشحاڵم ئەمڕۆ لە هەڵات جەم لە خزمەتێوەی بەڕێزدا من کاندیدی ژمارە چوار بە چوار پارچەی کوردستانە بمناسنەوە ناوم ناس حەمەویست نەسرووڵا دروشمم کورسی پەرلەمانەکەم بە سەنگەری بەرگری لەدایکبووی 1969 هەڵەبجەم لە بنەماڵەیەکی پێشمەرگە و کورتپەروەری دەڤەری هەورامانم هەڵگری دوو بڕوانامەی زانکۆم بەکلۆریۆسم هەیە لە فیزیا لە زانکۆی مۆسڵ بەکلۆریۆسم هەیە لە یاسا لە زانکۆی سلێمانی شارەزای زمانی عەرەبیم بەتەواوی ئینگلیزیشم باشە دەرچووی خولەکانی ئەندیای ئەمریکیم دەرچووی پەیمانگای کارگرانم پلەم کارگێڕی لقا بەرپرسی مەکتەبی دارایی ئەنجومەنی سەرکردایەتی سلێمانی هەڵەبجەم زۆر باشە دووبارە بەخێربێیت دەمەوێت سەرەتا لەوە دەست پێکەم تیشکر بخەیتە سەر کارنامە و ئەجێندای لیستی پارتی دیموکراتی کوردستان پێم خۆشە لە پێشەوە سیڤیەکەی خۆمە بۆ باس بکەم زۆر باشە باشە فەرموو من وێستگەکانی ژیانی حزبیم لە ساڵی 1983 پەیوەندیم کردووە بە ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستانەوە وە قوتابیەکی چالاک لە نێوەندەکانی خوێندن کارم کردووە یەکەم کار و چالاکیم لەم شاری هەڵەبجەیە بووە لە سانەوەی هەڵەبجەی کوڕات یەکەم خۆپیشاندام و بەشداریم کرد بە بەشداری هەموو لایەنەکان ئەو کاتە ئێمە وەک قوتابیەکی کورد لێرە خۆپیشاندانمان ئەکرد دژی ڕژێن ئەو ساڵە بوو کە محەممەد پیرۆز هاتە ئێرە و سەری شکا و بە سەری شکاوە گەڕایەوە بۆ سلێمانی دۆن چالاکیەکانم لە ئامادەی سلێمانی کچان بووم ئەو سا قوتابی ئامادەی سلێمانی کچان بووم لەوێژ بەشداری خۆپیشاندانەکانم کردووە هەروەها بەشداری یەکەم خۆپیشاندانم کردووە لە زانکۆی مۆسڵ کراوە کە یەکەم جار بوو لە ناو شاری مۆسڵدا خۆپیشاندان بکرێ قوتابیانی زانکۆی مۆسڵ کوردەکان ئەو کاتە خۆپیشاندانێکیان ئامادە کرد یەکێک بووم لە چالاکوانەکانی ئەو خۆپیشاندانە وە قوتابیەکی چالاک بەشداریم تێدا کردووە و ئەوە بوو یەکەم جار فەسڵیان کردین دوایی بە بڕیاری گشتی گەڕاینەوە من یەکێک بووم لەو قوتابیانەی کە ئیمزام نەکرد بۆ ڕژێم و بڕوانامەم ڕاگیرا تاکەوتنی ڕژێم وەکو کاری دەست بەکاربوونیشم لە دوای ڕاپەڕین لە ساڵی 1991ەوە لە ناوبارگەکانی پارتی دیموکراتی کوردستان کار دەکەم سەرەتای کارکردنم لە یەکێتی قوتابیان لە ساڵی 1991 دەستم بەکاری خۆم کردووە لە قوتابیان یەکەم پلەم پلی ئەندامی لەقوا لە ساڵی 1991 لە کۆنگرەی ئازادی لە ساڵی 1993 کە هەردوو ڕێکخراوی قوتابیان و لاوان جابوونەوە لە کۆنگرە من یەکەمی سلێمانیم هێنا لە یەکێتی لاوان پلی ئەندامی سەرکردایەتی یەکێتی لاوانم وەرگرتووە لە ساڵی 1994 لی بەرپرسی لەقی سلێمانی یەکێتی لاوانم وەرگرتووە لە شەڕی ناو نەگریستی ناوخۆ ئاوارە بووم بۆ هەڵەبجە بۆ هەولێر نەهامەتیەکانی ژیانی ئاوارەیم بینیوە پاشان لە ساڵی 2004 کاندید بووم لە لیستی داخراوی پارتی دیموکراتی کوردستان بۆ پەرلەمانی کوردستان بەڵام بەهۆی تێکەڵبوونی هەردوو لیستی پارتی و یەکێتیەوە ئێمە لادراین لە ساڵی 2005 لی ئەندامی لەقی چاری پارتی دیموکراتی کوردستان وەرگرتووە لە کۆنفرانسی 2002 پلی کارگێڕی لەقی 21م وەرگرتووە لە ساڵی 2009 لە بەرپرسی دارایی مەکتەبی ئەنجومەنی سەرکردایەتی سلێمانی وە کادرێکی دڵسۆز دەستپاک ئەمین کارەکەم جێگەی متمانەوە بڕوای حزبەکەم ئێستاش وەک ژنێکی پێشمەرگە ئەمەوێ بچمە بەغاو ئەم هەموو ئەزمون و ڕابردوێم لەوێ کاری پێ بکەم کار بەو مێژووە بکەم کە هەر پلەیەکم بە چەند ساڵێک بڕیوە کە کاتێ من لە پلەکان ماومەتەوە لەو پلە حزبیانەی کە ماومەتەوە و کارم کردووە ئەزمونم وەرگرتووە بەهێز بوو ئەمەوێ ئەو ئەزمون و هێزەم بەرم لە بەغا بەرگری پێ بکەم وەک لە دروشمەکە ماوتوما کورسی پەرلەمانەکەم بە سەنگەری بەرگری زۆر باشەرکەوتوبیپاس دەکەم پرسیارەکەم دووبارەکەم و کارنامە و ئەجێندای لیستی پارتی دیموکراتی کوردستان بەگشتی بەڕێستان چۆن دەیبێت کارنامەی پارتی دیموکراتی کوردستان هەمیشە کارنامەیەکی نەتەوەیی و کوردانەیە کار بۆ هەموو تەوەرەکانی کوردستانەکات
مونمونا جێبەجێك خالی بەهێزی ناو کارنامەکە جێبەجێکردنی دەستورە بە دەق و یاساکانیەوە. کاتێ ئەگەر ئێمە دەستور جێبەجێ بکرایە ناچار نەبووی ریفراندۆم بکەیت. بەڵام کاتێک کە دەستور جێبەجێ ناکەی ئێمە ناچارین ریفراندۆم بکەیت. ریفراندۆمیش من یەکێکم لەو کەسانەی کە پاڵپشتی بەهێزی ریفراندۆمم هەموو ڕۆژی لەو تارەکانی خۆمە ئەم قسەیە ئەکەمەوە ئەڵێم کارەکەم بۆ سەرخستنی ئامانجی ریفراندۆم کە ئامانجی ریفراندۆمیش سەربەخۆیی کوردستان. زۆر باشە. بەڕێستان چۆن دەتوانن مافە دەستوری و یاساییەکانی کوردوگەلی کورد بژێڕنەوە کە زەوت کراوە؟ ئێمە وەکو تاکەکە من ناتوان بڵێم من ئەتوانم ئیشکەم، بەڵام وەکو لیست ئەبێ ئێمە وەکو کورد کار بکەین. کار بکەین بۆ یەک ڕیزی ماڵی کورد. کاتێ ماڵی کورد یەک ڕیز بوو، کوردیش بەهێزە. کاتێک ئێمە بە یەک دەنگ بچینە بەغا جیاوازە لەوەی هەر یەکەمان لەلایەکەوە ئەچێ بۆ خۆی کارەکات. بەڵام ئێمە وەکو کاندیدانی پارتی کارەکەین بۆ یەک ڕیزی ماڵی کورد. کاتێ ماڵی کورد یەک ڕیز بوو، ئەوانیش ناچارن دەستور جێبەجێ بکەن. زۆر باشە. جیهان لە هەر پرسیارێکی پێنیدار بەملاوە دەمەوێت بپرسم بەڕێزت گرنگ و ئامانجی بەڕێزت چییە لە خۆکاندیدکردنی وەک ئافرەتێ؟ وەکەزانی خۆکاندیدکردنی پیاو پێچێ سوڕێژی دیکە بێ خۆکاندیدکردنی ئافرەت، تۆ وەک ئافرەتێک کە خۆت کاندید کردووە بە ژمارە چوار لەسەر لیستی پارتی دیموکراتی کوردستان، چۆن خۆت هەڵدەسەنگێنی؟ بۆ هەڵسەنگاندنی خۆم؟ بەڵێ. وەڵای من کارم کردووە. توان بڵێم یەکێکم لەو کاندیدانەی زیاتر حملەی ماڵ بە ماڵم کردووە لە سەرەتای کارکردنمەوە. ئەوە بۆ ماوەی 3 مانگە من حملەی ماڵ بە ماڵەکەم چوومە هەموو ماڵەکان، مەعاناتی هەموو ماڵەکانم بینی. یعنی بینیم خەڵکەکە ئەو فشار و ئابوورە و قەیرانە ئابوورە بە چ وەزعێکی گەیاندووە. ئەوە زۆر کاری تێکردم. جا ئەوەم کردووە بە بەرنامەی کاری خۆم کە بچمە بەغا بزانم ملەتەکەی من لە چ وەزعێکایە، خەڵکەکە چۆن ئەژی، منیش کار بەوە بکەم. وەکو ئافرەتێکیش هەمیشە لە وتارەکان ما ئەڵێم من دەنگی ژنانی مەزڵومی ئەنفالم، دەنگی ژنانی هەڵەت جەوکی ناابارانم، دەنگی ژنانی نوگرە سەلمانم. لە وتارەکان ما ئەمانە ئەڵێمەوە کە من دەنگی ژنانم. زۆر باش. تا چۆن وەک ئافرەتی هەستەکەی لیستی پارتی دیموکراتی کوردستان بە شێوازێکی یەکسان مافیاوە بە ئافرەتانی دیکە جگەلێتەوە کە خۆیانکانی بکەن؟ ئەو مافەکە ناگەڕێتەوە بۆ پارتی دیموکراتی کوردستان. یاسایەک هەیە لە کۆمیسیۆن. کۆمیسیۆن بە پێی یاساکەی کۆمیسیۆن ئەوێ ناوی هەر سێ پیاو ئافرەتێک بێتە خوارەوە. ئێمەش وەکو پارتی دیموکراتی کوردستان ڕێژەیەکی باشی ئافرەتی بەتوانا و شارەزا و ئەکادیمی تێایە هیوای سەرکەوتەدا خوازم بۆ هەمویان بڵێ و هەموومان دەرناچین. بەڵام ئیشەڵا سەرکەوتوە. ئیشەڵا. زۆر باشە. دەمەوێت بپرسم بڵێ لە بانگەشی گشتی لیستی پارتی دیموکراتی کوردستان ئەوە دەبیندێ کە دەگوترێت دەستکەوتی زیاتر بۆ کوردستان. ئەم دەستکەوتی زیاتر بۆ کوردستانە ئێوە چۆن دەجەنگن لە پێناویدا؟ چ جۆرە قوربانیشی بۆ دەدەن؟ یاخود ئێوە چ جۆرە تیمێک ئەنێرنە بەخدا بۆ ئەوەی ئەو دەستکەوتە زیاترە؟ کاری ئەمجارەی پەرلەمانتاران زۆر قورس دەبێ، زۆر سەختە، چونکە ئەمجارە فەرشی سوور دانەخراوە تۆ بڕۆیت و حازر بی پێشوازی لێ بکەن. ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان پێمان ئەڵێن ریفراندۆم چێکان. لەبەرەوە ئەوێ ئێمە بەهێز و ئامادە بین. مەبەستمان دەستکەوتی زیاتر، دەستکەوتی زیاتر یا جێبەجێکردنی دەستورە یا ریفراندۆم جێبەجێ بکرێت. زۆر باشە. بەڵێ. زۆر باشە. جارە پرسێت کە خەڵکی هاوڵاتیانیشەوە پرسیارەکان کە پارتی دیموکراتی کوردستان یان ئەو شێوازە گشتگیریە ریفراندۆمە ئەنجام درا لە هەرێمی کوردستان جۆرێک لە جۆرەکان کۆمەڵێ پاشەکشەی کردێ بدووە ئەمەوەکو دیدگای هاوڵاتیان بە بەڵام بەڕێستان وەکو لیستی پارتی دیموکراتی کوردستان چۆن پێداگیری ئەکەن لەوەی کە ئێوە ئەو بەرنامە و پلانی دەستان پێکردووە کە پێم وایە خاڵی جەوهەری کە دەوتسەوتی زیاتر بۆ کوردستان نەهاتنە خوارەوەی لە پلەکانی ڕفراندۆم. چۆن جێگیر کراوە لە لیستەکەی بەڕاستان؟ لە لیستەکەی ئێمە ئەڵێن جێبەجێکردنی دەستور. دەستور ئەگەر لە عێراقا دەستور جێبەجێ بکرێت، عێراق دەبێتە دەوڵەتێکی مەدەنی، نەک ئەو دەوڵەتە دینیە شیعیەی تایفی مەزهەبگەریەی کە ئێستای بینێ لە عێراقا. عێراق ئێستا عێراقێکی دەوڵەتێکی دینیە. زیاتریش دەتوان بڵێم دەوڵەتێکی شیعیە مەزهەبگەریە.
تناس سنکانیج آزادین لعراق نکرد. بلام اگر دستور جه و جه بکری و برگو ماده کانی و خوی او کات عراق بیت دولتی کی مدنی ک فدرالیم سمیش چسبا ایما وک هریم ابینا هریم کی بهیز بلام وک ریفراندوم ایما بلیم پاشک شما کردو هر گیز پارتی دیموکراتی کردستان سامل سراوان آکد راست ریفراندوم تجمید کراوا لبر بارودوخی دولتانی اقلیمی و نو دولتی خود نزانن چه مؤامره که نو دولتی لسر کرد بو بو اوی او هره مجل ناو بگرید نو اکو بله حتی دستی ناو خو خومان دستی ناو خومان بینی چون چون کاری گری ها بو لسر ریفراندوم زور باشا بله که واتا وی که اماجد بیا که ارا دولتشی تایف گری بر مذهبی اینزایی مذهبی بله چون لیستکی بررسان کار لسر شراکت و توافقین اجتماعی کرد. ابی ایما کار کیم با گرانوی توافق و توافقین اجتماعی. بچه رگیک. کار که این شد نیه ایما تنها لگن لعنت شیعه کان کار کی. الی ابی ایما لنا پارلمان و کو کردکان نالم وق پارتی دموکراتی کردستانیش بتنها و کو کردکان کار بکیم با اوی لوبی درس کیم کار لسر اولیستانه بکیم کسر به هیچ لعنت نیم. با اوی بتوانین او هندی لیست هی تا استا خویک لانه کردو تو نه لگل شیعه نه لگل سنه نه لگل کور اما کاری ان لگل اکین بتوانین هندی لاینی ترینا شیعه بو خو مار راکش هندی لاینی سنی راکش بو ای ام عراق بگیری نو لو ارا لو وسع طایفی و مسب گرایی اسا ک ای بینین اتون بل عراق 50 سال چت دوا زور باش بله لیست کی بر رزت پارتی دموکراتیک کوستان اماده کورد لهاریم و به یک ریتی برای تو بغداد. بله، اما پیش انجام دانی رفراندومش، یعنی بانگشی آمان کرد که کرد یک دنگ بین، لکر کوب دام الله مولا یعنی کان کرد یک دنگ بین یک لیست مانه ده. بله، نه یعنی کان نهات نپیش او. بله، می بی پارتی دموکراتی کردستان به تایبتی جنابی سرگ بارزانی نه به وصل ما بینین. ابی اما بر دوام بین تا که حال بین مالی کرد یک بخینه. بله زور باش بله. پرنسیب کانی لیستی پارتی دموکراتی کردستان بله. که کاری لسر دکا بود درست کنی بینای بنیادشی کمالگیشی تندروست بله. لهمو بردوخ کن بردوخی آبوری بله. سیاسی کمالاتی کلتوری بله. جیجی رو رونو دیاره؟ بله جیجیره اما وک پارتی دموکراتی کردستان کاره کن با اوی باری آبوری خلق چاک کن او وسع آبوری که استاحاتو تا پیشوه بسر مانا سپاوه اوش اتوان بلیم اویش کاریگری دورو بری لسره دولتان اقلیمی لسره کاریگری نو خوی لسره اوی ایما یعنی وکو پارتی دیموکراتی کردستان لهمو حزبکانی تر زیاتر خو ما ماندو که چوکه ایما دروش ما کمان زیاتر نتوین ایما یعنی با کرد اشتکه با نک با پارتی دیموکراتی کردستان کاتی که پارتی بهیز بو کرد بهیزا بلام کاتی پارتی بهیز نبو کردیش بهیز نابد اما حال بی مالی کرد کب که نوا زور باش اوکو بله. کاندیدک بله. دیدگاهی تو لسر پیوندی اکانی نیوان هریم و بغدا یعن دیدگاهی لیستکی برگستان لپارتی دیموکراتی کلوسا پیوندی اکانی نیوان هریم و بغدا لیستا و کزانین لجورگ لشو دوخیه بله. دوائی دوانزی پینج بدیت که برسم بروشی اورم که خوب پیش دیش اماش دوی دان زی پنج توی قناغی که تازه تپیش او اوکات درست کردنی دولتی که نیه تپیش او توی دیسان سال نیه ابی توافق درست کی تو لناو پارلمان عراق و لناو دولتی عراق اوکات آیا سرگ وزیران با کرده آیا با عربه یعنی سرکی کمر با کیه او کاته ایما کلیسته کمان دنگی خوینا او کاته وکو کرد ایما توانین لبغا او ریگ بخین آیا توافق درست بیتوا آیا چون ام توافق درست بیتوا آیا دیسا پلوپوستکان وکو جران دا بشکریتوا ایما وکو پارتی دیموکراتی کردستان ما بس ما هیچ پلوپوستگ نیا بچین با بغا بس نا توانین لیستاش دا دابا برین لوس عیکا لگل عراقا همانا بله ناتوانین دابا برین که دابا برین چوکه تا استا آمانج رفراندوم آمانج که خوی نگرتوا جگه خوی نگرتوا لبراو استا لم حالت دا ایما ناتوانین دابا برین اتوان بلیم ناچارین لگل عراقا گفتو گو بکین بچین بغدا لو بی دروس کین یعنی دیبلوماسیتی خومان بکار بینیم بو اوی بتوانین عراق لگل عراقا
بگینا نتیجیک لم بارو دو خسختی که استا ملتی کردی تیار زگر مانده زور باشه تو که افرته بله که خود کندید که تو بله پایی جی تایبتی چیه بو افرتان آه بو افرتان من دوینشو پرسیارم لیکرا لسلیمانی من یکم جار که الان دنگی جنم دیاره لوی دنگی جنان ادم دنگی جن ادم هندی اسا درچت خومن من استا که اچما اگر بچما بغدا بو که شیک اچما بغدا که که شی کرده بو که شی افرتان ناچم بلا موک افرته گچم که وک افرته گچم الان دنگی جنم که واتا من دنگی جنانی پیش مرگم دنگی جنانی فالم که ما برانم لوی ریگری ابم لو یاسایانی که درچت استاد زیاتر یاساکانی عراق یوکو اوی بینی من که با 9 سال آفرت بدری بشو اوی بله. برگری لو یاسایانه بکم که لبرجواندی آفرت نی بو برجواندی آفرت کار کم وکو آفرت کار کم بو برجواندی آفرت زور باشه بو سرخصنی آفرت بو یکسانی آفرت بله. بله است اوی پرسیاری گریم بلیره اوی بله. یه حالاتی هنش کلا باز نیل بجرنی سلیمانی لب خلاف جا بعدی دیم کردی که بسان لبی بانگ شو زور لوازو سست دینده اکنون هم کاری او بزنیم که بعدی دیم کردی که بسان بوچی با وجود اون نوشته کنی تی دیگه بانگ شی خوی زخم نکات او پارتی دموکراتی کردستان امجر از سری بارودخی خلقکات خلقکات تاکو سرستان نگران او لوازعی آبوری خوی با مستایم خمان زاین همو روژه لسر جاده موچینیا فرمان برا موچینیا با هم خان نشینا این همان شیوا موچینیا پارتی دیموکراتی گرستان بارو دوخی خلکی لبرچاو گرتوا لناو بارگاکانی خمانا بانگشه خمانا کی هوادارانی خمان اندامانی خمان لینگرانی خمان کو اکی نواق سیان با اکی انجا پشت استورین ایما به میجوی خمان که 72 سال خبات ماده یا سروری کان ما تو مار کردوا پارتی دیموکراتی کردستان حزب نیه امرو بیت خوی بناسینه بلی من پارتی دیموکراتی کردستان پارتی دیموکراتی کردستان خانی گورترین و درشترین شورشه که شورشی ایلولی مزنه خانی شورشی گلانه خانی بیانی الزیازاره خانی رفراندومه اوی پارتیستا ایما که پیمانال رفراندوم چی ایم خانی رفراندومین ایم خوما با خانی از این خانی رفراندوم لبروا پارتی دموکراتی کردستان پیستی به هند شرپرو بیزار کردنی خلق و امی لبر چاو گرتوا که خلق بیزار نکی چون که خلق خوی لناخی دا بیزاره زور باشه بوی ایمش بیزار تری نکی زور باشه اکو کندیدیک بله ویان لیستکی برسته که رو برنامه پروژه چیه بو؟ ناوچه جیه ناکوب کنو ماده سوچل یا خود او ناوچانه بله هزور ترین زیانیان برکوت برکوتوه بله برنامه پارتی دیموکراتی کردستان یکی اگل خالکانی جیه بجیه کردنی ماده سوچلو چلو جیه ناکوکه کنی دروی هرمه بله بطایبتی دوار رو داوکانی 16 اکتوبر اگه دارین که بله شاو کرد آواره بو لحولیرو لکرکوکو لحولیرو لناوچه کنی ترو لسلیمانیو نشته جیبون ام خلک زرر منده اوی کار بکیم با سرجمیری لو شوینانا کار بکیم با اوی ام قربو کردنوی آوارکان آوارکان قربو بکرینو بگرین بشیوی که سر برزانا بگرینو با جیگا کانی خوایا زور باشم کار بکیم با کاتی اگر مادی 140 جیب جی بکرین کشه نبی لشوینا جینا کوکا کان زور باشم بله دیدگای بر ریزد پیش بگی بر ریزد بله سر به دستینانی کرسیگان بله بلان پاج نوره بینرانی برایز پاج نوره دین اولادان دوباره سلام ناسخان پیش ناو برای کپسیاری املا کردی پیش بینی برایستان بله. یا خود لیست که برایستان چیه با بده سینانی شماری کرسی اگر لنجومه نونران عراق زور خلق گروی کرد لسروی که پارتی دیموکراتی کردستان امجارا دنگ بدست ناینه بس ایما وکو پارتی دیموکراتی کردستان من و کندی دیگ بروان مایم امجارا رژی دنگ کامان زیاد ترکی
يعني دڵنیاشم لەوەی کە دەنگەکانمان زیاترەکەی کورسەکانمان زیاترەکەی زۆر باشەکەواتە ئێوە ئومێد و هیوایەوە دەستانیاوەت بەڵێ بەڵێ بۆ ئومێد و هیوایەوە تەنانەت لە ناو شاری سلێمانیش ئامانجمانەوەیە کورسی زیاتر بێنێت لەو تەنها لە کەرکووکە ئێمە بەشداریمان نەکردووە توانین لە شوێنی تر قەرەبووی بکەینەوە زۆر باش دەنەوێ بپرسم ئاستی من ملانێ لە نێو کاندیدەکانی لیستی پارتی دیموکراتی کوردستاندا بە دیەکرێ یاخوننا ڕەوشەکە زۆر بە زۆر ئارامان کاندیدەکان هەریەکە و بۆ خۆی ئێمە ڕۆژانە لە هەندی شوێن کۆبینەوە کاندیدەکان خۆناساندنمانەیە لە خۆناساندنەکە تەنها هاوڕێیەتی و خۆشەویستی هەیە لە نێوانمانە چکە ئێمە زۆربەمان هاوڕێی کۆنین ئەوانەی بە تایبەتی ئەوانەی لە ناو حیزبا کارمان کردووە هەواڵی کۆنین یەکتری ماو خۆشەوێت و کەسیشمان دژایەتی کەسی ترمان ناکەین چونکە ئەوە دوورە لە ڕەوشتی کەسێکەوە کە لە ناو پارتێکە پەروەردە بوو بێ یان لە قوتابخانەیەکە پەروەردە بوو بێت ئێمە هەموومان پێکەوە کارەکەین بۆ سەرکەوتنی لیستی 1984 پارتی دیموکراتی کوردستان کە لیستی ڕێبازی بارزانی نەمرە لیستی خوێنی شەهیدانە هەموو کاندیدەکان ئامانجمان هەمومان کە قسەکەین یەکەم جار داوای سەرکەوتن بۆ لیستەکەکەین لەبەروی هەموو ئامانجێکمانەیە زۆر باش تەوەریشی دیکەمانەیە ئەوی پرسی بەڕێزت وەک کاندیدێک و کارەکانی لیستەکەی بەڕێزت بۆ هەڵەبجە و دەفەری هەڵەبجە وەکە زانین هەڵەبجە خاوەنی جۆرێک لە سروشت و ژینگێکی جیاوازە جیان لە هەر شارێکی دیکە کارنامەکەی بەڕێزتان و شەخصی بەڕێزت چی پێی وەکە زانین ڕابردووە سەرجەم حیزبەکان کۆمەڵی بڕیاری جۆراجۆر و نەوە ئەو دراوە بەم شارە ئەوەی کراوە بینداوە ئەوەشی نەکراوە بارودۆخەکە ڕایگرتووە لیستەکەی بەڕێستان و شخصی بەڕێزت بەڵێ من وەک کاندیدێک کە خەڵکی هەڵەبجە و لە ناو نەهامەتیەکانی ئەم شارەیە گەورە بوو مۆ قوتابی بووم لە سەرباز زۆرجار سەعیم کردووە یا لە حەوشە تۆپ باران بووە زۆرجار لە ژێر زەمین سەعیمان کردووە یعنی ئەو یادگاریانە هەموو لە مێشکی منایە من وەک کاندیدێک کە وەکو شخصی خۆم ئەوە جیا لە لیستەکەی پارتی دیموکراتی کوردستان کە هەوڵیا بۆ دابینکردنی بودجەی شاری هەڵەبجە ئێمە ئەبێ منیش وە کاندیدێکی هەڵەبجەیی ئەگەر دەرچووم لە پەرلەمانی عێراق کار بکەم بۆ بەدەستهێنانی مووچەی بودجەی شاری هەڵەبجە زۆر باشە بەڵێ کار بکەم بۆ قەرەبووکردنەوەی کەسوکاری شەهیدان بۆ جینۆسایدی هەڵەبجە کار بکەم بۆ زیاتر ناساندنی کەیسی هەڵەبجە کار بکەم بۆ ئەو ئەنفالانەی کە تا ئێستا باس نەکراوە لە هەڵەبجە هەڵەبجە ئەنفالی هەیە بەس تا ئێستا باس نەکراوە کار بکەم بۆ ئەوانە اینجا وەکو کار بکەم بۆ جێبەجێکردنی بڕیارەکانی دادگای تاوان کە سەبارەت بە کەیسی هەڵەبجە دەرچوون بەس تا ئێستا جێبەجێ نەکراون ئەوێ ئێمە کار لەسەر ئەو یاسایانە بکەین و جێبەجێ بکرێن بەڵێ زۆر باشە زۆر جارش دەپرسێ کە پارتی دیموکراتی کوردستان بۆچی لە هەندێک ناوچەی عێراق بایکۆتی هەڵبژاردنی کردوە ئایا بە قازانجی چیە ئەشکرێتەوە بپرسم پارتی دیموکراتی کوردستان لە کەرکووک و لە هەندێک ناوچە جێنەوەکۆکەکان کە بایکۆتی کردووە دیارە ئێمە هەموومان ڕۆژی کەرکووک ئەزانین کەرکووک کە پێشمەرگە تیدا ئازاد نەبوو کە خەڵک ئازاد نەبوو کەواتە دەنگدانیش ئازاد نییە کەرکووک بە عسکەرتاریەت داگیر کراوە کەرکووک شارێکە ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان وا ئەڵێن داگیر کراوە کە شارێکیش داگیر کرا بێت چۆن هەڵبژاردنێکی ئازاد و پوختی تێدا دەستەبەرە بێ هەر لە ئێستاوە ئێمە ئاگاردارین کە دەستی تەزویر و ئیشکردن لە ناو کەرکووکە هەیە بۆ ئەوەی عەرەب دەنگی باش بێنێت اینجا لەبەرەوە ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان کە بایکۆتمان کردووە لەسەرەوە بایکۆتمان کردووە کە هەڵبژاردنێکی ئازاد و پوخت نابینین لە کەرکووک کاتی ئێمە ئازاد نەبین لەوێت چۆن هەڵبژاردنەکەش ئازاد دەبێ ئەی چۆن بانگەشە بکەین ئەی چۆن سندوقەکانی دەنگدان پارێزراوە بن دڵنیان نین ئێمە کە سندوقەکانی دەنگدان پارێزراوە بن زۆر باشە بەڵێ هاوڵاتیان ژیانەوەی کە گلی نەبوونی خزمەتگوزاری هەندێک جار کە لە بانگەشەکانە ئەکرێت و زەقەکرێت و گەوراکرێتەوە هاوڵاتی دوای دەنگدان و
روشنی برست و کنیدانی دیگه بله. لهر لیست و قواره بکش بوخته حالاتی گلی جماری موبایل اگه است از اول بیکنی دکان جمعه موبایل کنن داره بشه بسیار حالاتی هم. بله. شون ولی هر جای که یک بار بته جمعه سروشی لیستو کنی دکان دیگه. بله هم حالاتی هم پرسیاری و کنن گلی اون هست. بله. که هر بار رزید دستیو چیه بغدا موبایل کی جمعه کی یاد گوره؟ بله. من یکی کم لو کنی دانی که جمعه کی خم لسر کرد تا بلاک دو تا بله رو بروی تلفنی کی زور ما رو جانا. يعني برواب ك يعني لودي كي زور من لسرة ترى دم جوز كيم خريكة طاقية يعني قرب الخي كي زوري لسرة إنجا من يكي كم لو كان دي داني كبريار ما نجمع ركم بقور من الموبايلي شم داخل أم بقرنتيوة بقرنتيوة بلا من كي أتواني زين كي كار كردني من لو بيش يعني ازموني كي كار كردني مهيا من برفسي مكتبي داراي بوم يعني داراي لقا كاني سرب من لو دي كي زور بلا سرب ولا سرب بو تلفون جاري واها بو هر وكو استابسي تلفون جاب ما وطا بلا ما غير فرياي تلفون يك نكوت بن باش نيو ساعات خوم بوم كردو طا زوز يا داي لي بردنم كردو يا وتو ما تسرم قلبو بار ان شاء الله لمو دوش هر بو نفسه كاركا زور باش بله ناس حمويس لكوتايدا بله چی ما و بيليو حزاكات چی دي كبا لانگراني پارتي ديموكراتي كدوسان بله لانگراني برزه بله بله من دوال دنگ دراني پارتي ديموكراتي كردستان اكم دنگ بدن بلستي صوهشتا و چواري پارتي ديموكراتي كردستان چونك اما دويني بخين برگری مان کردو بلام امرو به دنگدان برگری اکین لکردستان بو کردستانی کی بهیس دنگبن بلیستی 184 اگر متمانش به من بکن من کاندیدی جماره چوارم لیستی 184 پارتی دموکراتی کردستان نام ناس حمویس نسواللایا دروش میکشم حال گرتوا علم کرسی پرلمان اکم مسنگری برگری هوادارم هاو کارم بن سپاسی او خلکانه کم که دنگم پیل اوانش هر که دنگم پیل این سپاس داره کم زور سپاسی و داری نمیشه سر کتو بی سپاس دکم بدنگی که زور او چی تو بغدا سپاس دوباره بو آمده بونه سپاس بجرد دیرانی بر ریس من دیلان قادر آمده کار پرشکاری برنامه حولاتی پرلمان برنامه هم دی که امجارش من لگل زور بر ریس ناس همه ویس کندی دی جمار چوار لسل لیستی پارتی دیموکراتی کردستان جمار سوشتال چوار پیشش کرد حتی برنامه چی دیکه و کاندیده چی دیکه هر شب بند.